زۆر جار شاعیران پێیان خۆشە کە بە تەنها کۆڕە شعریەکانیان نمایش نەکەن یاخود تێکستە شعرەکانیان پێشکەش نەکەن، بۆیە هەوڵ ئەدەن کە لەگەڵ شاعیرێکی تر پێکەوە لە یەک کۆڕدا بەرهەمە نوێیەکانیان بخەنە ڕوو. لە ئێستادا ئەمڕۆ لە هۆڵی جەمال عیرفان لە شاری سلێمانی دوو شاعیر کۆڕێکی شعریان بۆ بەرهەمە نوێیەکانیان بە ناوی چالاک سۆفی و سەما جاف لە ژێر ناونیشانی خۆشەویستیم بە شعر دەرەبڕم بەڕێوەچوو. سات بە سات هەستم دەکرد ڕۆحم ڕۆشنترە. وای لێکردم لە ناو ڕۆحما خۆشەویستی بچێنم. هەموو کەسێکم خۆش بوێ و ئیتر ئەمڕۆ لە هۆڵی جەمال عیرفان لە شاری سلێمانی لەلایەن ڕێکخراوی شار بۆ گەشەپێدانی مرۆیی لقی ئەدیبان کۆڕێکی شیعری بۆ هەریەکە لە شاعیران چالاک سۆفی و سەما جاف لەژێر ناونیشانی خۆشەویستیم بە شیعر دەردەبڕم بەڕێوەچوو. من وەکو خۆم کۆڕەکەم لە دوو شتا خۆی بینێتەوە، یەکیان لەسەر دینە، دین و خواناسی و گەورەیی پێغەمبەر و ئایەت و قورئان، بەشێکی کەشی لە ئەشق و ئەوین و وڵات و لەسەر ئەم وەزعی ئێستا و لەوایە خۆی بینێتەوە. شاعیر پێویستە خۆی دەرخا، شعرەکانی با بە گوێی ئەو خەڵکەیا، چونکە تۆ ئەنووسی پێنووس موڵکی میللەتە، ئەگە تۆ بنووسیت و کەس گوێی لێ نەبێ و کەس نەیبینێ یانی هیچت نەنووسیوە. بوونی تۆ بەوەیا ئەسەلمێ کە هەی. خەڵک گوێ لێ بگرێ و خەڵک لە کۆڕدا دانیشێ و تکاش ئەکەم لە هەموو شاعیرەکان هیچ شتێ نەشارنەوە، چونکە نووسین موڵکی میللەتە، ئێمە کە ئەنووسین بۆ خۆمان نییە.